وەپڕم وە سەر سەری دانەکراوە جا من کوا توانای ئەوەم هەیە بەسەر ئی پردەی دا وەپەڕم ئاک خڕم وە سەر سەری چاو چاو خوا دەبەرت مرم جا و پردە ئیوا باریک بێ کوڕە دەڵێن پردی سیڕاتێ لە هوەی باریکترە خوا ڕوحمێن پێ بکەی لە پردی سیڕاتێن وەپەڕێنی خوا بۆ هەموو جەمیعی موسوڵمانان بە کوێ بێ ها سەڵات لە من خۆ پەڕیمەوە ئە بەخوای جەوێکی خۆشیەیە ها خۆشەویستان ئەزیزان ئەو جەلەساتینەوە خزمەتتان لە بەرنامەیەکی تازە بەرنامەی ژیانی جاران ئەمما بە هاوکاری بنکەی ڕۆشەنبیری هونەری چوارقوڕنە. خۆشەویستان ڕووندا دەڤەری پشدەرێ کردوە لە ناحیە ی هەڵشۆی. خۆشەویستان دەمەوێ خزمان بەسەر کەینەوە داخوا ئیش و کاریان چۆنە داخوا ڕەز و باغیان چۆنە داخوا بە چیەوە خەریکن جا دەڵێن شەماڵیش هاتوە شەماڵ. ئەرێ وەڵڵا شەماڵ شەماڵ ئەوە شەماڵ کوڕێکی قسە خۆشە پێم خۆشە سەردانێکی ویش بکەین دەڵێن فەقەریاتی پشتی دێشی جا بۆیە هاتووین لێی بپرسین دەگەڵ بێناسی بێناسی دەبەرت مرم خۆشەویستان دەگەڵندا بن نەکەوین دادەی. ئەوە باغ و باتە ڕەبی ماشەڵات لێ بێ دەڵێن هەمووی شەماڵیە شەماڵ شەماڵ چۆن شەماڵی ناناسن نانا خۆ بەبای ژوورو ناڵێم شەماڵ شەماڵ وەڵڵا کوڕەکە بیبژێری دەبێ لە کوێ خۆمات کردبێ چاو وێنجەشی کرد بە وێنجە نەوەڵا وێنجە نییەوە ئەو توی فەڕەنگی کردووە ئای لە متکەوی شەماڵ ئای لە متک ئەوە چییە؟ تا ڕاوەستێ باشە ئەو ڕەشە لە بنەو دارێ چ دەکا؟ باشە خۆ ڕەشمار نییە خۆ ڕەگی دە داران نییە ئای قڕموە سەر سەری دانەکراوە چاویت لێکە حەینی دەڵێ گۆڵەبەنە لەوێ درێژ بووە ئای. کوڕە خۆ شەماڵە. باشە وا درێژ بووە خۆ وەڵڵا پێمەڕە جاران پێمەڕەی دانەدەنا وەڵڵا بە زینەت بووی لە کنت دانیشی ئەما ئەوە وا درێژ بووە ئای چەند پان و بەرینە ئای قوڕم وە سەر سەری دانەکراوە. باش ئێستا لەوەی ناترسێ مارێکی پێوەدا ئای ئای شەماڵ ئای قوڕم وە سەر سەری دانەکراوە وەڵڵا دەڵێ حەوت دانە ڕۆژە نەنووستووە وا دادەی شەماڵ. ئای ئای کاک شەماڵ شەماڵ. ئەوە توی خانندا. ئای وەرە وەرە ڕەبی ماڵت خەرانە بێرێ وەڵا باشە وە ئەو بۆ لێرە درێژ بوو سلام علیک اللهم صل اللهم صل اللهم صل علی سید ئەو با دوو لە هاتوویەوە ها چۆنی چاشی پێم زەڕەتی وەرێرە وەرێرە وەرە پەنا من پەنا من. وەعزە چۆنە چاکی سەلامەتی بێم زەڕەتی چۆنن چاکن وەڵا چاکن دەبەرت مرم خێرە پەیدا بووی مەیکێشە مەیکێشە خەراپە نانا با یەکێ بکێشم بەخوای ناڵم بیکێشی ئاخر چاو دێ تازان نەهێناوی لە دکتۆری با با تازانێ نامۆ هەر دەمرم با یەکێ وەرە نانا دێ باشە ئیشاعە نگت نێوزگت دەتگوت زادەی قیلەتاوە نەیکێشی نەیکێشی نێوزگت تەموڕەش بەخوای نایکێشی ئاخر گەر نێ تازاناکەم وەرە گەر نێ مازامەکە نەیکێشی نێ زەرەدی نێ زەرەد کوڕە پیاوی چابە ئەی باشە ئێستا توی جغەرانی. کوڕە هەر لێی گەڕێ کوڕە. کوڕەوە پشتم دەشکێ فەقەریاتمە کوڕە چوزانم. جا چۆن فەقەریاتت نیە باشە تۆ جگەران لە بۆ دەکێشی تەمەنەکەت یەک سێ نەماوە. کوڕە تەمەنم ڕۆی تازە حسابم ڕۆی تەمەنی جوانیم ڕۆی پیریم ماوە الحان. چۆن وا؟ وەڵڵا چۆن چاک. باشە وە بۆ لێرە درێژ بووی؟ کورە هەر لێی گەڕە دەوری دوو سەعاتەکە ئیشێ دەکەم دە بنا هەنجیریان دادکوتم بادەمە کێ بنوم لێی نشتوو. ئێ. ئەرێ وەڵا. حاڵت چۆنە؟ وەڵا لە خوای بە زیاد بۆ کەی پەیدا بووی؟ کوڕە خۆ لە مێژە پەیدا باشە کوتت پشتم دێشێ پشتت چی؟ کورە فەقەریاتمە کورە هەر لێی گەڕێ خانندە بۆ خۆت دەزانی تەمەنەکەم ڕابواردوە کوڕە چوزانم ئەگەر دیقەت دەدەمە گەنجی دی ئێستا وەڵاهی بە کەڵک نایان ئەلحانیشی شێ بکەم هێندی 20 دانە کەسی دەکەم. باشە ئێستا ئەتوو نەچویە دکتۆری دی؟ چومە دکتۆری بەرێ وەڵا دەمەکێ دەڵێ فەقەریاتە دەمەکێ دەڵێ نازانم چتە دەمەکێ دەڵێ گورچیلە وەک وەکو بەڕازی لەگە نێوزگی تێدا نامێنی چبنەی نامێنێ ئەرێ بەخوای یاڕەبی بەخێرێی. جارێ باشە تو بۆ تەلەفۆنەکت لە بۆ نەدەکرد کوڕە هەلێی گەڕێ هەلێی گەڕێ کوڕە خۆ کەس نیە چاشم داتێ چا. کوڕە چای گەڕێ گەڕێ ئێستا پێت خۆشە چاکت وەکەم. ئەرێ وەڵڵای هێندەم پێ خۆشە چاکم وەکەی بە چەم چا دەکەیەوە. کوڕە چۆن وەڵڵای پشتیوانی دەناسی پشتیوانی. پشتیوانی؟ نایناسی دەزانم. نایناسم. وەڵڵای ناینە. سارێکی کڕیوە لە شێخ بن زایدی. ئێ. سارێکی کڕیوە لە شێخ بن زایدی ئەمما سارە. لە بن زایدی. شێخ بن زایدی ئیماڕاتی. ئیماڕاتی ئێ ئێ. ئەرێ وەڵا دە بە شتێکت پێ بلێم. ئەها. هەتا سارەکەی لێ کڕیوە قیر سپی بووە. ئەه ماڵم خەرا نەبوو. قەناعەتم پێ بکە شێخ بن زاید بە هیچ نەدەهاتە بارێ بە هیچ نەدەهاتە بارێ. ئای ماڵم خەرا. نازانم ئەو شەماڵەی ئەو پشتیوانەی چۆنی لێ کڕیوە. پێم سەیرە. جا شێخ بن زایدی. سەرۆکی هەموو ئیماڕات. ئای قوڕم وە سەری نەبوو وای قوڕم وە سەری نەبوو. ئەوەندە قیڕە ئەوەندە قیڕە دەگوو وەرەقەکەشی لێرە دابۆوە. ئای ماڵی خێرا بێرێ وەڵا. جا با شتەکت پێ بلێم جا وا هاتوچۆی هەولێرێی پێ دەکا. ئەو کابرا. قەناعەتم پێ بکە هەر ئیوا چاوان لە سەرێک دانەم ئیوا لێکیان کەوە لە هەولێرێی. ئەمە سەهەندۆکەکە نەیە سەهەندۆکە. ئەه جا با. جا باسی ئەو سەهەندەت کرد نەچیت سار دەگەڵی سوار نەبی. لە بۆ؟ وەڵڵا دەڵێن سارێکی کڕیوە دەڵێن بەس هەیکەلی هەیە دەڵێن نێوزگی ئیڤایە ئیڤا دەڵێن سارێکی کڕیوە ماشەڵا دەڵێن هەتا دەتگەیەنیتە هەولێرێ. هەڵت دەبەزێنیتەوە. جا نا نا دەڵێن بڕغوی دنیا لێ هەڵدەوەرین دەڵێن سارەکەی بە 50 جێ ڕادەوەستی دەگەڵی سوار نەبی. ئەخ قوڕم ئەوە گە بەردتە بێ ڕاست بەردەکەی دادە. نا نا دەگەڵی سوار نەبی. نا نا شتی وا ناکەم ئەو پشتیوانۆکە کیا؟ جا ئێستا پێت دەناسێنم جا گوێ ڕاگرە. ئەها. گرە دوا دەچین دەڵێن پێنج دەقان ئەگەر فەقەریاتت هەبێ فەقەریاتی پشتت هەبێ پێنج دەقان سواری ئەو سارەی بە دەڵێن هەر ئیوا پشتت ئیوا بێ ئیوا دێیە دەرێ. ئاک دەبەرت دەمرم جا گوێ بەخوای ڕاگرە. ئەها. جا دەڵێن سارەی پشتیوانی ماشەڵا ئەگەر عومرت 42 ساڵ بێ دەتێنیتەوە 16 ساڵی. ئاک دەبەرت مرم ئەوە بۆ ئەوەم چاکە. ئەوەم پێ خۆشە جا ئەرێ دەزانی وەڵا. چۆنە؟ ئا. دەزانم ئێستا پشتت ڕاست نابێتەوە. کوڕە زۆری کۆڵەوارم. پێم خۆشە هەرچەندە عەزیەتیشت دەدەم نا نا. بەڵام دەبێ ئەوڕۆم یارمەتی دەی دەگەڵم بی ئەمن دەنا دە پشتت خزمەتت چا دام. ناکەمەوە باش باشە بە چاوان. جا گوێ ڕاگرە دەبێ وەعدیشم پێ بدەی دەگەڵ پشتیوانی بڕۆی و بێی. ئەها. ئا دەمەوێ ئەو دار گوێزەم پێ بناسێنی بزانم عومری چەندە و تا چەند گوێزان دەردەکا باشە چی دە هەستە یا اللە. دە هەستە دەبەر ڕاوەستە ڕاوەستە. ڕاوەستێ دەڵێن وەڵاهی بیلا وەتەڵای ئەسە بە قوربانت بم بەخوا ئێستا چاکت دەکەمەوە جا دەڵێن ئەو شارە ماشەڵا هەر وەکی وایە بچێ خەستەخانە. کورە ئای دەبەرت دەمرم دەبەرت هەر نا نا دەبەرت خەمت دەمرم. نەبێ کاک شەماڵ بەڵێ کاکە. دەتوو وەرە بۆم باسی ئەو گوێزەی کە. جا گوێز چۆنت لە بۆ ئەوە باس کەم. عومری چەندە؟ بەخوا دەوری 25 ساڵەک دەبێ. ئەو گوێزە؟ ئەو گوێزە. ئەوە مەسەلەن بەری چەند دەبێ؟ وەڵایی بەر بە ساڵە. ئێی. ساڵێ زۆری دەدا و ساڵێ کەمی دەدا و. خوا بەراستە. ئەرێ وەڵڵا. باشە کاک شەماڵ. بەڵێ. چیت دەگەڵ ماوە دە ماڵێ دا؟ وەڵڵای بەخۆ بەخۆ بە پیرەژنە کوکیم. ئای ڕۆ. ئەرێ بەخودای. ئەدێ چۆنە دەگەڵت مەسەلەن تەعەمولی ماوە؟ وەڵڵای باشە باش دەبێ لەگەڵی لە سەرەخۆ بی. بەخوای دەنا. ئەرێ بەخوای دەنا. دەنگت لەسەر هەڵنانی؟ بەخوای جار و بار هەڵدێنی و جار و باریش کێشەی نیە. باشە ئەتوو وەرە کاک شەماڵ دەڵێن باشە مەسەلەن بۆ نموونە. هۆمەراتی بە گەورە و گچکەیە نیە. جەنابت عومرەکەت هەیە هەر هۆمەری؟ نا هۆمەراتی زیپکی خۆت دەزانی. ئەگەر لە گەنجیەوە پیاو بی هەر پیاوی ئەگە هۆمەریش بی هەر هۆمەری. تخوا بەڕاستە؟ ئەرێ بەخودای. چۆن دە من دەکەی دادەی؟ وەڵاهی بە قیافی چت تێدا نەهێشتۆتەوە. تخوا بەڕاستە؟ نە بەخودای. ئای هاوارت لە من وەڵا نەتناسیوم. دە بڕۆ دە ئەتوو با پیلت بگرم. بڕۆ وەسەرکەوە جارێ. پیلت بگرم. دە یا اللە بسم دە دە جگەرەکەی فڕێ دە جگەرەی ڕەبی ماڵت خەرانە بێنێ وەڵا ئێ دە وەرە بزانم ئەوە چەند کردوتن مەسەلەن ئەوەی کوڕە فڕێی دە فڕێ فڕێی دە فڕێم دا فڕێم دا فڕێی دە فڕێی دە باشە ئەوە توی فەڕەنگیە کردوتەوە کاکە ئەوە وێنجەیە وێنجەیە دە نێو هەنجیراندا تێدەگەی کاکە بەڵێ بەڵێ. سا ئەگە زانی گەورە بۆ وردە وردە دەیدوی لە بۆ گوێلکەوکان و لە بۆ مانگا و لە بۆ گیسکێ و ئەوە. دەی دە باشە. هەنجیرۆکەکەشن بەری نەگرتووە ئا. ئەوڕۆ عەزیەتێکی چاکت دەدەم ئەمما دەزانم دڵت پێ خۆشە ونەبووە باشە. هەڵچووە بە چ بەنێوبانگە؟ وەڵڵا کاکە بەس بە هەنجیرێ، بە ترێی. ترێن هەیە باوەڕت هەبێ بۆ خۆت سەرەدەرێ خۆی لێ ناکە هێند ڕەش و جوانە با لە هەم کوردستانی مەنا لە هەمووی بەنێوبانگە هەنجیرەکەشن هەروا ها ئەلعان یانی وا تێ مەکەوە چیان پێوە نیە تازە و خەریکە خۆ قایم کەن. خۆ قایم کەن ئەدێ مەسەلەن هەنار چۆنە بۆ هەناری. بۆ هەنارش خەراپ نیە شوێنی فێنکە دم کوێستانە وەڵا. مەسەلەن ئەوساڵ مەسەلەن ئەوساڵ ئاو و هەوای. کاکە ئەلعان بۆ ئەلعان بۆ خۆت دەزانی 13 ڕۆژێکی بەهار ماون بابی من 13 ڕۆژی ماون ساڵ لەو ساڵ خۆشتر نییە خۆ وەڵڵا لە بۆ شینا لە بۆ فێنکاتیە لە بۆ ترێ لە بۆ هەنجیرێ لە بۆ کۆخێ کێشەت نییە و ساڵ خۆ خوا خوا گەر ڕزقی دا دەبێ پاڵ دێەوە پاڵ. وەڵڵا وا دە تو وەرە وەرە ئەتو با شتەکیت پێ بڵێم ئەدێ ئەوە مەسەلەن. ئەدێ ئەوە هەرمێیە مەسەلەن هەرمێ بۆ هەرمێ هاتووە. بۆ هەموو شتەک بۆ تابەت لە بۆ هەرمێیە جا ئەوە بەینەکی دی بۆ خۆ زەرد هەڵدەگەڕێن دەڵێ وەرە داوەرە زارم بم هاوێ زاری دە بەرت مرم ئەلعان بێزیان لێ دەکەی ئەرێ بەخودای. دێ دێ باشە ئەوە مەسەلەن مەسەلەن ئەگەر پێگەیشتن چۆنن وە چەنگ دەکەون؟ وەڵڵا ئەگە وەڵڵا دەبێت تەلەفۆنۆکەم لە بۆ بکەی ئەرێ بەخودای دەنا کاکە خەڵک خەڵکی پشدەرێ حەی. زوو دەگاتە سەرێ. باشە کاک شەماڵ دەڵێن دەڵێن مەسەلەن میوەجاتەکەشت بەنێوبانگە. بەنێوبانگە ئەرێ وەڵڵا گە وەختی هات ئەو بە قاڵ و مەقاڵە هەنی دە قەڵازێ دەڵێن کاکە ئەو دەڵێ هەشت سندوقان دانێ ئەو دەڵێ نۆیان دانێ یەک دەڵێ حەوتان دانێ بەرگە ناگری. باشە کاک شەماڵ شتێکی دیکەت پێ بڵێم ئا بابە. ژیانی جاران خۆشتر یان ئێستا؟ ژیانی جاران خۆ ئێستا گەنج و مەنجی ئێستا لە بەرەی فەیسبووکە و ئەنتەرنێت و ئەوی دیکانە هەر دەخوا و دەڕی و ئێوارە ئەگە داهات ئێوارە ئەوە سەنیرێکی وە بن پشتێدا تا چواری بەیانی پیرەمێردەکی وەکوو من و ماڵوێرانی سەعات چواری بەیانی ڕەنگ پێمەڕە تاوداتێ دێتە دەنێو مەڵکۆکەی. ئەرێ بەخودا. ئیشاڵا ڕزق چاک دەبێ. ئیشاڵا ئەوسا ڕەفیقی نیە نی. ئەرێ خزماتی چۆنە وەک چەلان ماوە وەرە ئێرە وەرە ئێرە دەزانم چاکت دەکەم وە با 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 هەست با بینە بن ئەوە هەنجیرێ دانیشین وەرە وەڵا بن ئەوی هەنجیرێ. باشە هەتا چەند مەسەلەن خزمی دە قەڵازێ دێنەوە گوندی هەڵشۆ؟ وەڵایی دەزانی چۆنە خەڵکەکە نازانم هەر تێی ناگەم هۆکەی چیە ساڵانە ئەگە بۆ پایز من لێ دەنێ دێتەوە قەڵازێ و ئەگە زانی بەرەو بەهاری شەپرێسکان تێداوێ و دێتەوە ڕشۆ ئەدی ئەویش کاکە فێرم بوون وەکوو مەڕی گەرمێ کوێستانێ دەکەن ئەرێ بەخوای نانەوێ هەوای گەرمیان وێ کەویت ئەرێ بەخودای. بۆ ئاوێ چۆنە نەوسا. بۆ ئاوێ کوڕە قەتی هوا نەبووین. نە بەخودای ئاو زۆرە ڕسق زۆرە لە خوای بەزیاد بێ. ئەدێ خواردنە کوردەواریەکان چ ماون؟ وەکو جا چت دەوێ دە بەرت مرم وەکو ماست پەنیرە ڕۆنە کەرەیە گوێزە بەیانیان بەدەستە خۆتە بەیانیان گەر مریشکی کوردەواری هەیک بە قوربانی دەبم ئەگەر کوێ دادەنێ لەگەڵی مەسڵەحی زۆری فەرقە وەڵڵاهی. مەسەلەی هێلکەی ئیمە خۆڵاتیت پێ خۆشە؟ ئەرێ وەڵڵاهی هێند خۆشە بەیانیان دوو گوێزانی لەگەڵ دەشکێنی و دنک دنکەی لەگەڵ داوێ زاری. مەسەلەی هێلکەی دوو زەردێنە یان یەک زەردێنە؟ کوڕە یەک زەردێنە وەڵڵا مریشکن هەیە دوو دانە زەردێنەی هەنەوە لە کوێوە؟ مەسەلەن مەسەلەن ئەگەر پارەت کرد چۆنی با دەدەی دە زاریدا؟ ئەرێ ددانت ماون؟ بەخوای کەم. دەبێ بچمە کن وەستای وەستای دەڵێن وەستاکەیە لە قەڵازێ جا نازانم. وەڵڵاهی پێم خۆشە جا ئەمە دەبێ دەگەڵم بێی مەسەلەن گوندیم دەگەڵ ڕاوکەی بە تەنێ بۆ خۆت دەزانی غەیرەمە. دەبێ بتوانم لەبەر پشتێ. بابا من ناڵێم سواری ئەوی ساری بە قەناعەتم پێ بکە ئەگەر 42 ساڵ بی دەتێنیتەوە 16 ساڵان. ئای ماش لەگەڵت دێم کاکە با بڕۆین. سارەکەی شێخ بن زایدی بووە. دەزانم. ماشەڵا دەڵێن هەر سەرکەوی ئەوەندە نەرم و خۆشە ئەوەندە نەرم و خۆشە فەقەریاتی دە پشتت ئیهوا بە ئیهوا لێ دەکا ئەرێ وەڵا دەزانم فەقەریاتت قرژ و مرژ ئەرێ بەخودا یا اللە یا اللە یا اللە ئاگات لە خۆ بێ. نا نا غەمت نەبێ. بە کوێدا وەپەڕی؟ وەڵا جا کاکە دەوە پێش دە وەرە وەرە. باشە وەسەریش ناکەوی دە وەرە وەرە وەڵا. لێ گەڕێ لێ. باشە ئەو خاڵە چیە؟ ئەو خاڵ ئەحمەدە؟ جیران وا؟ ئەدێ. توخوا دەبێ خەریکی چ بێ؟ خاڵ ئەحمەد سلام علیکم. وەرە وەرە. چۆنی چاشی بێم زەڕەتی چۆنی قوربان اللهم صل علی اللهم صل علی سیدی قەدی ناکەنە خەریکی چی؟ وەڵا دەرزێ بۆ گوێلکێ دەکەم زەردوێتی. گوێلکەکە چۆنە با چاوی لێ کەین. ئەوەتا لێرەیە. لە کوێ دای؟ لەو حەوشێ. لە حەوشێیە؟ بەڵێ. دەرکە چاو. فەرموو خاڵ چەماڵ. فەرموو. خاڵ چەماڵ فەرموو. فەرموو فەرموو. بڕەکی بڕە بزانە ئەوە چیەتی؟ وەڵا زەردێتی وەتا. دەرزیت لێداوە؟ دەرزیم لێداوە خوێنی لێ. ئەو دەبێت لە لای دی دەی. ئەو دەرزیەی پێت ماوە دەبێت لە لای دی دەی. ئاخر لە کۆڵم تێک نادەم لەم لیێ دەم. لەم لیێ دەی؟ ڕاوەستە تا پێت بڵێم لە کوێی دەی. ئەوە دەبێت لە قوڵای دەی. ئەلێ قوڵای دەبێت دەم. دەستت نادە دەستی نادە بابی من دەبێ ئەلێرەی دەی. نا نا ئەلێرە لێرە. دکتۆرەکەی دەو ئەلێرەی دەم. ئەلێرە. ئێرە کانە ها ئەو چەرمە دێ و دەچی کەی بلێ ئەلێرەی دە بەڵام ئای دەچ ئێرە. ها گوێت لە بۆ بگرم؟ عەبدوڵا. نا نا عەبدوڵای ناوێ. بەخوای ڕاناوەستی ئێس. نا نا تو لێی دە لێ. ڕاوەستی ڕا. بەپیریە دە من مەکەوە ما. لێی دە لێ. ئاک دەستت خۆش بێ دەی. دای لە بابی منت کەوی مام ئەحمەد. دەی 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 دەی. ئای ڕەحمەتی جا خوات مستۆکە لێ بێ. چی لەسەر لێدا یەک دوو مستان دەی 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 دەی. بەری دەم جل دەست خۆش بێ دەست خۆش بێ مەمنونم. مەمنونی ناوێ نا. ئێمە جیران نین؟ دێمە جیران نین؟ ئێ دێ وەعزتی کویە؟ وەرە من دانیشم دانیشم وەرە خاڵ ئەحمەد وەرە. وەرە خاڵ ئەحمەد ئەولاو وەرە. لێم لێ بگرن ئەولاو لام لێ بگرن. با ئەولاولانی لێ بگرین لە ڕەشەی. ئەرێ وەڵا وەرە. ئاش دەستۆکەشم پیس بووم بەڵام. قەیدێ ناکا. ئەوە کاک شەماڵ قەدێ ناکا قەی تا تا دوا وەرە دانیشە. وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە وەرە وەرە ئێرە. خرابم دانیشتن لە پێشم. خوا بەڕاستی جامە دەچینە پەناوی دەچینە پەناوی سۆفانمە سۆفانمە. سۆفان تا وەڵڵاهی پێم ناخۆشە ئاغای شەماڵی. لە خۆشیان دابی خوایە. ئێ وەعزت چۆنە خاڵ ئەحمەد؟ وەڵڵاهی لە خوای بەزیاد بی عەیبە چاکی سەلامەتی. کاک شەماڵ لەمێژە جیرانم پیاوی چاکە. بەڵێ. ئەرێ وەڵڵا جا وە لە شتیش دەزانی. وەڵا لێ دەزانی. ساعەتەک لەو دیوی خەریکی تەماتۆکانن تەماتۆکان بە شەش جاوەرە گەنجی دێ ئێستا ئەی هاواریە لە من بە شەش دانە گەنجان سوێن بە خوای گەورە دوێراوەکان لێ داون ئەلعام میزیتێکە ڕاست دوێراوە من دیومە دوێراو دەبێ پام بێ ئەو لاولانی وێ هەڵدێیەوە کوڕە سپەینی ئەوەندە دێتە دەرێ دەبێ بیشکێنیەوە خارێ لێ دەکەی بیشکێنیەوە دێ مام ئەحمەد. بەڵێ. ئەلعام چی پێکەنینت پێ دێنێ. قەتیان نەکردوە ئاخر. دەیگوو لە خەڵازێن ڕا بان کردبوون هەموو کابۆ لە بەرن سەر حەیب نەبێ نسکۆکە. حەیب نەبێ ئەو کوڕە حەیب نەبێ بابەکەی زوو مرد خوش دوو خوشک و ئەو کوڕەی بوون داکەی بابەکەی مرد دوا داکەی مەر کردۆتەوە لە قەڵازێ بەڵام منداڵەکەشی بەخێو کردن کابرای. ئەرێ وەڵا پیاوانەی بەخێو کردن جا ئەو مڵکە وێران بوو بۆ هات بە شۆفڵی خۆی خەفارە هەیە بۆی وا لێ کردەوە و حەیب نەبێ جا وا گڵە ڕێژیان کردەوە دەنا بەس بوو چۆن بوو چاکیان کردەوە. ئەرێ وەڵا من لە 94 وەرە لە ئێرانێ بووم ئەرێ وەڵا لە 88 هەڵاتوومە ئێرانێ من. 88 لە تۆ سوران لە تۆ سوران بەڵێ ئەرێ وەڵا ها ئادی خۆ پیاوم نەکوشتون. نەوەڵا زۆر دڕندە بوو بەڵێ زۆر دڕند ئەرێ وەڵا لەبەر لە هەشتا ئەرێ وەڵا وەخوا لە 88 هەڵاتم منداڵم هەموو دەتێڕێ ڕابردنی ئێرانی دەتێڕێ وەڵاخیم نابوون وەڵا لە تۆ سوران دە قەندیلی ڕاوا بوو چوومە سەردەشتی ساڵێکێ لە هەڵیشەی بووم هەڵیشە هەیە دەشتێ ساوان ساڵێکێ لەوێ بوومەوە دوا ساڵێ ڕا چوومە سەردەشتی لە سەردەشتێ مامەوە هەتا 94 94یش هاتمەوە دوو ساڵە ناتمە ڕانیە جێ خانووم نەبوو لێرە هاتم ئەو جێ خانووەم کڕی ئەو جێ خانووەم کڕی و جا هاتم خانووەکەم کرد و ماڵم هاتە وێرە بەڵام ئیدارانم کرد دەگەر ڕاستی دەوێ پارەم نەبوو ئا پارەم نەبوو پێم نەدەکرا ئیدارانم کرد دواش ئەگە هاتمەوە پاشی ئەوە ڕەنگە هەشت ساڵ نۆ ساڵ بێ ئەو خانووەم کرد لە خوای بەزیاد بێ دەسماکم هاتە دەست و کردم ئا وەختی وەختی خۆشەگە هاتم. کڕیم لە نانەم بوو هەم بوو لە هەوا هەوا لە من شاخەکەی هەوا جاوی دەمی جادەشی بۆ نەدەچوو جێ کاولەکەم خۆڕایی کرد دوا خزمێک هات وەڵا دامەوی بە دەهەزاری ئەرێ بەخوای. وەڵا باشم باش لە خوای بەزیاد بێ. وەڵا بە هیچ یەک شتم پێ ناکرێ من بۆخۆ لە پیاو بووم ئا ژنۆم دێشن سۆفانمە بەڵام مچێکم هەیە ئەرێ وەڵا لە خوای بەزیاد بێ لە خۆشی وەڵا جا مەڕ مەڕ و ماڵاتم هەبوو دێونێ دەڵێم فرۆشتم ئا عەیب نەبێ عەیب نەبێ سێ چوار کوڕم هەبوون بەڵا هەمان ژنیان هێنا و ڕۆیین ئەهوەم لە کن ماوە ئەهوە ئەهوەش ئەهوە ژنی هەیە حەبدوڵڵایە. ئەویش ئەویش ژنی هەیە ئا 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 چوار منداڵیشی هەن کوڕێک و سێ کچی هەن ئەرێ وەڵا لە خوای بەزیاد بێ لە خوای بەزیاد بێ. ئەدی ئەو بە چیەوە خەریکە؟ وەڵڵاه جۆڵا دەکا یەکیشی دی نیە. ئێستا جۆڵاکەی لە کن لەوێ؟ ئا. ئاجا ئێستا دێین تەماشا جۆڵا حەیب دەکەین. هەڕۆ بە داب لێ با چار ساز کە. ئا ئەبا لە بە چار ساز کە هەڕۆ. بزانم قاچی بزوەکەت لێ ناکڕم. حەیب نەبێ ئا گیان. حەیب نەبێ لە زانکۆش دەرچووە. پێم خۆشە. بەڕێ بەخوای بەڵام تەعین نەبوو. ئای هاوار. چەکداریشی نەکرد. جا با شتەکت پێ بلێم. چەکداریشی نەکرد. ئای گیان. بەخوای جۆڵای داناوە. وەڵڵاهی پێم خۆشە بەڵا جا دەگەڵ جۆڵاکەی چار ئا کە. بەڵا دەگەڵمیش مڵک وڵاتێکیشن هەیە ڕزن هەیە و الحمدللە. گوێزن هەن و لە وەی کوێستانی لە ئاوێ سپین. وەی ئاوێ سپی خۆی. بەڵێ ئەرێ وەڵا ئای گیان. ئەرێ جا وەڵا. چاوت لێیە دەڵێم ئەگەر لەو ئاوە سپیەی بخۆیەوە عومرت عومرت نوێ دەبێتەوە ئەرێ وەڵا دەڵێ هیچ مەزانە ساڵێ یەک جاری دە کوێستانا هەڕا هەڕۆ هەڕۆ بەس تێ ڕاهەڕۆ وەرە حەوت دەردان دەپەڕێنی ئەرێ وەڵا مام ئەحمەد ڕەنگە بزانی بابە خەڵکی شاری هەموویە ڕزیوە دەخواو دەخواو دەنوی دەخواو دەنوی. ئەو ساڵ سێ ساڵە ئەو ساڵەوە سێ ساڵە ناچمەوە وێ. دەنا دوو مانگی بەهار دەمان خانووم هەیە لەوێ بەڵام خانووی گڵ و بەردە. جا عومری ئینسانی درێژ دەکا. بەڵێ لەمێژ ساڵ بوو دەچوومەوێ مەڕ و ماڵاتیشم هەبوو مەڕ ئەگەر کوڕەکان ماڵی دەخوان کردن پێم ڕانەکرا فرۆشتم ئەرێ وەڵا فرۆشتم ژنیان هێنا یەکەوە لە هەولێرێیە. کا عەوڵا چ بڕژی کەڵێ لە بۆ جەنابت؟ عەیبی نیە کوڕی چاکە ئەرێ وەڵا کوڕی چاکە من. جا لە بۆ خۆت چابوو. ئاگات لە. ئینسانە تخوا بۆ بەژێ ئەرێ وەڵای ئەی گیان. بەخوا ئەگەر تەلەفونیشیان بۆ دەکەم بۆ خۆی هەڵناگرن خوا وەکی لۆژنەکانی دەدەن دەلێ هامە نارین بەخوا قسەی گەڵ وای بکەین. ئی وارە سامی ڕەحمەتێ خوات لێ بێ جا هەمیشە باب ئی وا بێ باشە جا چاوت لێکە بونمونە ئاخر مەسەلەن دڵیشت لەگەڵ وان بووە. کارێ وەی نیە خوا وەکیل پێم خۆشە پێم خۆشە سەت ساڵیش دە پێشواندا بمرم زۆرم خۆش دەوێن بەڵام بەڵام بۆشم شل نەدەکردن. همەتت هەر هەیە. ئا بۆم شل نەکردوون بەڵێ ئەرێ وەڵا. یەعنی لە بۆ خۆ نایەرن تەلەفۆنی تا دەرەوە خێزانی ها فاتمە. ئەگە ئەگەمیان لە ئەگە ئەمیان لە کەسیان لە کن نەبێ ژنەکان لە بە ژنەکان دەڵێن دەنا بۆ خۆی هەڵدەگرن کەسیان لە کن نەبێ ناچارن. ئەرێ وەڵا دەرێ دەگەڵ خواردنێ چۆنی سا. ئەڵا بۆ خواردنێ عەیبم نیە ئی نەخۆش نیم ئی نەخۆش نیم عەیب نیە تەنیا چووکەکەنم. لە کوێ کن دختەری؟ بابا چووم چوومە سلێمانێ چوومە هەولێرێ دەلێ چارەیان نیە چارەیان گۆڕینە ناشیان گۆڕم. ئای هاوار ئەرێ وەڵا. نا نا نانگۆڕم. نانگۆڕم نا. نانگۆڕێ هەر خوای گەورە ڕوحمێت پێ دەکا ئا ئیشاڵا تازە ئەوە ڕەحمەت وەڵا ئەما جا پارێزێش بکا. ئەلحان چاترم لە ساڵان. گۆشتی عەیوانی مەخۆ. کەمی دەخۆم ئا وەڵا. دەڵێن خراپە لە بۆ وەڵا سۆفیایە. وا. وەنە بۆ کاکە؟ ئا جا کاک شەماڵیش فەقەریاتیەتی. وەڵا بەخوا فەقەراتم هەیە. خوا کە ئەم فەقریاتمە ئەرێ بەخودای وەڵای تەما بەخوای. مەیمرێنەوە کاکە مەیمرێنەوە دە بەر چاوانت مرم پێم خۆشە کامیڕەکە هەر ئی زیندوو بێ چاو شەماڵ وەڵا باوکم هەر نەماوی. کورە هەر لێی گەڕێ هەر لێی گەڕێ. باشە خۆ وەڵاهی دەبوو ئەتوو ئەلحانەی شینێ ئەتوو پشتت هەم دەرەجە یەک بە کامێرە دەگەڵن وەرە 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 فەرموو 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 ئێ مەیمرێنەوە کاکە. جا کە من دەڵێم جگەرەکان تەرک کە و ڕەبی ماڵت خەرانە بێرە وڵا خاڵ ئەحمەد توخوا خەراپ دەکەم دەڵێم جگەرەکان تەرک کە وەنە بۆ بە کوێدا بڕۆین دەسەرت ڕادەوەستین دەسەرت ڕادەوەستین عبدالله سلام علیکم وعلیکم السلام ورحمة الله وبرکاته شەربێ و بابلتوانیشم لەگەڵ دەهاتن ئەما خەریکی چا خواردنەوێ بوون. بەڵێ هەر بەخێر بێن سەرچاوم وەڵا لە خوا بەزا بێ الحمدللە باشت نییە؟ نەوەڵا ئێ حاڵت چۆنە؟ وەڵا باشین سوپاس بۆ خوا سەلامەت یاڕەبی ئەوە پێچاڵێ دەکەی؟ ئەرێ وەڵا باشە من شتەکم بیستوە دەڵێن هەڵچوو بۆ پێچاڵی زۆر بەنێوبانگە. بەخوای زۆری لێ دەکرێت. چەند کەسی لێ پێچاڵێ دەکا؟ وەڵاهی نازانم بەس بەخوای زۆرە لەوانەیە لە سەرووی 70 80 کەسەوە بێت. ڕاستە باشە بۆ نمونە ئێستا تۆ چەند مەترە لێکەیەوە؟ 13 مەترە زاخۆیە. زاخۆیە 13 مەترە. بەڵێ 13 مەترە. چەند پانە؟ 40 سانتیم. 40 سانتیمە. باشە وە. پشدەریانە بێ چەند سانتیمە و زاخۆیانە بێ چەند سانتیمە؟ وەڵاهی پشدەریەکان زیاتر بەر تەسکەکەی ئەوان 20 سانتیمن. 20 سانتیمە. بەڵێ 26 مەتریش درێژە. مەسەلەن بەڵام زاخۆیەکان ئەوانە 40 سانتیم پانن 13 مەتر درێژە. وایە. مەسەلەن بۆ پێچاڵێ مەسەلەن ئەگەر تۆ بیکەی بۆ من بەڵێ. پشدەریانە بێ بە چەندی دەیکەی و زاخۆیانە بێ بە چەندی؟ وەڵا ئێستا پشدەریانە حاڵیان بە 50 هەزار ئەیتەنن زاخۆکانیش بە 80 هەزار. بە 80 هەزاری. بەڵێ. مەسەلەن پشدەریانە چەند ڕۆژی پێوە دەبی؟ قەوەت قەوەت چی وەڵا بدەنێ؟ پشدەریانە سێ ڕۆژ پێوە دەبێ خوا دەڕۆ بۆ پێنج ڕۆژ شەش ڕۆژ. ئەها. دەبێ پشدەریانە چەند مەتر بێ؟ زاخۆیانە چەند مەتر بێ؟ زاخۆیانە سیانزە مەترە. 13 مەتر. بەڵێ پشدەریانەش 26 مەترە. 26 مەترە. بەڵێ. مەسەلەن بۆ قایمی هەردووک وەکەکەن یانە؟ وەڵاهی کابرای پێ لەوانە چاڵێ دەزانی. نە وەڵاهی زاخۆیەکان قایمترن. قایمترن. ئارێ ڕیسەکەی ئەستوورترە ئەها. زیاتر خۆی دەگرێت. باشە تو باشتەکە پێ بڵێم بۆ نمونە ئێستا پشدەریانە بێ ئەمن هەر سێ ڕەنگم دیون. بەڵێ. شیا سوورە مەسەلەن. کورە نەوەڵا ئێستا مەرەز پەیدا بووە بە ئەنواع ڕەنگیان پەیدا بوون هەمووی لە تورکیای وەدی ڕەنگن. هیچی خۆ ڕەنگیان دەکات. هەموو ڕەنگ کراوە هیچی خۆ نا، خۆ من- هیچی خو بیلادی خۆی وانە. ئا، من وە دەڵێم مەرەزیش بڵێم. نییە هەمووی سووفە ئەوەیان خۆ مەرەزی خولاسە نییە. تخوا بەڕاستی. نارێ بەخوا لە تورکیای وەدی جا ئەنواع ڕەنگی هەیە جا زراوی هەیە سەوزی هەیە ئەو ڕەساسی هەیە شینی هەیە. وایە. ئەرێ ئەوە وەڵا لە کوێ؟ ماڕۆنی هەیە. وایە لە کوێ چندراوە مەسەلەن بە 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 بەوانێکی بە بە ئیخوا ئەگە ئیخوای لێ دەکەن مەسەلەن. وەڵاهی ڕستنەکەی هەر لە ڕشۆیەی ڕێسن ئافرەتانی ڕشۆیەی ئەرێ ڕێسن. ڕشن بە بەڵێ. ئەها داوی مەسەلەن پشدەریانە قایمتریان ئەو داوە. وەڵای داوەکە چیە مەرەزی خولاسی بێ قایمترە مەرەزی ئەسڵی بێت. ئەو پێ ناچێ ئەو خوری لەگەڵ ئەوە. وەڵای وەک سوفێ نازانم چیشی دووز دەکەن ئەوەی ئارێ وا ڕەنگ کراوە لە تورکیای وەدیت. زۆری زەحمەت نیە وا؟ نە وەڵای ئیشیان خۆشە. ناپسێ؟ نە دەپسێ بەس کەم. کەم. ڕیسەکە ئەیزانێ گەر ڕیسەکەی خۆش بێت. وا ئەو تا چەند ئیشێ دەکەی مەسەلەن لە بەیانی ڕا؟ وەڵاهی کاتەکەی پچڕ پچڕەی من لە بەیانیوە تا شەوی لەوانەیە بگەمە شەش سەعات پێنج سەعات. بۆ تو ناخۆش نیە لە بۆ فەقەریاتی؟ نە وەڵا بەس شوی بۆ شوی خۆی لێ ماندوو ناکەم. ئا دەبێ عەیب نەبێ شوێنیشت نەرم بێ. ئەرێ وەڵا بەڵێ. مەسەلەن زوو زوو خێزانت چانت بۆ سەر ناگێڕی مەسەلەن دیشلەمانت لەوە بینی لە بۆ خۆ. نە وەڵا هەر بۆ خۆم دەچم چای لێ دەکەم ئەوە لەو دیوە سەماوەر داکوڵی دەبێ یارمەتیت دابێ. بەرە وەڵا بۆ تێکێشەکەم یارمەتیم دەدا بۆ خولخولەکردنم یارمەتیم دەدا بەڵام وەڵا درۆت بۆ بکەم وەڵا بۆ چای خواردنەوە جاری بخۆچمەوە دیوە چای خۆم دیوە دیوە ئەرێ وەڵا سەری خۆی پێوە ناشێنم. من لە کاتت ناگرم دەبەرت. هەر بەخێر بن سەرچاوان. بەخێر بن یاخوا سەرچاوم. دەخواتەوە لەوێ ئەمیشەوە دەچم دیشلەمەکی دەخۆم. هەر بەخێر بن یاخوا سەرچاوم سەرسەر و سەرچاوم. خۆ دیشلەمەکی ناخۆی جنابیش. وەڵا منیش لێم لەگەڵتان دەخۆم. دەی بەخێر بن سەرچاوم. ئاگات لە خۆت. لینگان دانەوەشێنی. هەر بەخێر بن سەرچاوم. وەرە گیان. مام ئەحمەد بەخوا چاکی بەتامە. عافێت بێ. مەمنون سەلامەت بێ چ چاکی پێ دەڵێن مام ئەحمەد؟ وەڵا جادو غەزالە و مەحمودیە و ئەو چانە. تێکەڵی دەکەن. ئەرێ وەڵا. وەڵا ڕاست دەکەی. یەکی دیت بۆ دانێم؟ چاکی دیت بۆ دانێم؟ نە وەڵا ناخۆم. ئەدی خاندەی چی بۆ؟ ئەوەتام ئەوەتام. دە وەرە وەرە کاکە چا هاتوە. وەرە چۆن لەگەڵ کا عەوڵای سلام علیکم. سلام و رحمە اللە. سلام و رحمە اللە و برکاته. کورە وەڵاهی خەجاڵەتم دەکەی ڕەبی ماڵت خەرانە بێرێ وەڵا خاڵە عماد. خوا بەخێرێ. وەعزە چۆنە ئەوە چومە کرد کوڕەکەی کوڕەکەی کرد کا عەبدوڵڵای. بەڵێ. وەڵا پێچاڵێکی دەکا ماشەڵڵا ئاوریشم دەردەچی قاتەکە. بەڵێ. ئەرێ وەڵا دەستی نابینی ماشەڵڵا هەر وا دەکا. ئەرێ وەڵا توخوا چۆنە. ئاو هەوایەکی فێنکە. مام ئەحمەدی مەرزانی بە چ پێکەنینە ئا. تەنها 20 ڕۆژ ئەوەندە پێکەنی. گوێم لە قسان بوو. کوڕە کوتی ئەگە کوتی منداڵ چالە بۆ دێنن. تخوا گوێم لێ بوو. نەوەڵڵا کوتی ئۆمەر لەسەر پشتێکەوت بوو. تخوا گوێم لێ بوو. ئەرێ بەخوا. ماڵ و خەڵانە بێ. لە تاکە تاکە گە گوێش و مابن هەر تاکە. ئا. ئەرێ وەڵڵا. تامەکە. وەڵا باوکم قەت پیت نابی لە بن داری گوێزە چاوە خۆی و نەبۆ. نە بەخوای. ئەوە چەندت پێ داکەن خا شەماڵ. وەڵا من ئەوە دوو. توخوا بە ڕاستە؟ منی فێرم. ئی بە چای؟ ئەرێ بەخودای بەخودای ترە ڕەشی دەخۆمەوە. ئیوە؟ ئەرێ بەخودای. جا گە وابێ کیلۆ چایەکت بە شێ سێ ڕۆژانە. کابرای ڕاوچی واوە. وەڵا با ڕاوچیشی؟ ئەحەی. واوە. خاڵی خۆی وا دەناسی؟ نەوەڵا. ئەرێ دەڵێم پوور لە کن وێنجەی باسم سەرێکیش بیدەم کوڕە خۆ من نەچمە کن پوورێ. دوا دەڵێ برازاکی خەراپم هەیە. ئەرێ وەڵا. ئەرێ کوڕە حالێ بێریانە دەس بێدەم پێریادا لە توازیە تێر نیمە دەدەریادا ئاوری تێبای یاردان دوو چاوی سوعدان. وای سەلام عەلەیکم چۆنی چاکی پێم زەڕەتی دانیشە دانیشە تخوا چۆنی دانیشە دا خاڵ شەماڵ وەرە ئێرە وەرە ئێرە سلام و رحمة الله وبركاته دانیشە دانیشە ئەوە هەموو دەمێ دەگەڵە منە. وەرە کچێ خۆم. وەرە کچێ ئەمە وەرە. وەرە کچێ من وەرە وەرە. ئەوە کچێکی عەوڵای کوڕمە. وا کچێ عەوڵا. وەرە کچێ خۆم وەرە. وەرە نێوی چیە؟ فیردەوس. فیردەوس. وەرە دا وەرە. نیمێکی خۆشیشی لێیە. ئا زنیکی خۆشم لێ. وەڵا فیردەوس. کچێ وەرە وەرە. وەرە وەرە دا. ئێستا وەلە بۆ لەوێ ڕۆنیشتووی. وەرە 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 داخۆم وەرە وەرە. وەرە وەرە کن نەنێ چێ نەچێ. وەرە وەرە دا. بەخوای شەمرێ دەکا. خوا چۆنی؟ خوایە. مریەمێ ڕەسواغای سەلامی لێ دەکردی. ئارێ وەڵا دەیگوت قەبارەکی لێ بپرسە کە چۆیە هەڵچۆیە. جا سەلامەت بی خوایە. جا ئەوێ ڕۆژەم لە مەولوودێ دی ماشەڵڵا ماشەڵڵا دەستاوێکی هەیە جا ئەگە مەولوود خوێندراوە لە قەواسێ بانگی مریەمێ دەکەن ماشەڵڵا دەستاوێکی هەیە مام شەماڵ جا نەتخواردوە تو. ئەگە برنجی سەدری لێ دەرێ چۆنە؟ دەیناسی دیارە. دەستی خۆش دەستی خۆش بێ. ئێ حاڵت چۆنە؟ چاکم سەلامەت بی. بێم زەڕەتی. ئەدێ وە کوا تەماتەت نەکردوون؟ نا وەڵا تەماتەم نەکردوون. ئێی ئەدێ وێنجە بۆ نەبۆ تێ؟ جا وێنجە سێبەرە سێبەر. تخوا بەراستە؟ ئەدێ مەڵکەکە لە کوێستانێ نەشچووین بۆیە. نەچوونە کوێستانێ ئەمساڵ؟ نا وەڵا. ئێی ئەدێ دەستە خوشکەکەت کی ماوە دەگەڵت لێرە؟ لێرە وەڵا کوا هیچ کەسی لێ نەماوە. تخوا بەراستە؟ دێ ناچی سەردانی خزمان ناکەی؟ نا وەڵا ناچم. پورەمێر نەماوە پورەمێری دی؟ نە بەخوای پورەمێر مرد. ئای هاوار ڕەحمەتی خوای لێ بێ ڕەحمەتی خوای ئیشەڵا هو الرحمن بەهەشتی گەورەی بە نسیب دەبێ. ئامین. ئەدێ ئەو فێنکایەتی چۆنە ئێرە؟ وەڵا لە خوای بەس زیاد بێ کێشەی نیە زۆر خۆشە. ئەدێ ماری نینە ئێرە؟ بەرێ وەڵا ماری هەن بەڵا کەم لە ئی بەرەی نین لەو بەرەی ناو دڕ و داڵی هەن. مام ڕەشی و دێگی و ڕەشمارێکی تێدا ماشەڵا عەینی دەڵێ کاوە کۆڵچێ ماڵە عەوڵا ئەرێ وەڵڵاهی ئەوەندە ئەستوورە جا دەڵێن ڕەشماریش پێوە نادا گەر خەریکی نەبی ونە بۆ موبارەکە دەڵێ مار ما دەڵێن ماران دەخوا شتی وا هەیە دە باشە باش پورە مێر بەڵێ. وەعزت چۆنە؟ وەڵا زۆر باشم. ئەدێ بە چێوە خەریکی ڕۆژانە؟ وەڵا بە هیچ لە ژوورێ دادەنیشم دەنگێ ناکەم. هەر نوێژان دەکەی؟ هەر نوێژان ئەکەم و لایلا دەکەم و نوێژی خوای دێنم. خوات لێ قبوڵ کا. سەلامەت بی ئەدێ خوایە درێژ بی. کوڕەکەت کی دەگەڵ ماون؟ وەڵا ئەو کوڕەم لەگەڵ بوو ئێستا لێرە بوو لە کن خوا بوو. بۆ ڕاستە. ئەرێ وەڵا. بووکەکەت دەگەڵە؟ ئا بووکەکەم لە بۆ دەگەڵ بووکەکەم دەگەڵ نەبێ کوڕەکەم بە تەنێ لە کن چ دەکا؟ نا مەبەستم ئەوەیە خۆ ما شێو شتی وای جوێ نەکردۆتەوە. نا نا. هەر لە بۆ خۆ شێوان لێ دەنێیت؟ نا وەڵا من یەک شتیش ناکەم ئیلا بووکەکەم. یەعنی تا دەست بۆ شێوێ نابێ شێوێ لێ نێی؟ نا وەڵا بە شتیش نازانم. بە دەستاوێی ڕازی؟ بە خوای بە زیاد بێ وەڵا من ئەمن بە شتی هەر بە شتیش نازانم لە ماڵی چ خۆش لێ دەنێ مەسەلەن؟ وەڵا هەموو شتێک. تخوا بەڕاست. ئەرێ بەخوا. تڕخێنێ بۆ سەر دەنێ؟ هەموو شتێک لێ دەنێ دەستی تڕخێنێ خۆش. دەزانی؟ ئەرێ وەڵا دەستی ئای خۆش بێ هاوار هەموو شتێک دەزانی. خواردنە کوردەواریەکان چ دەزانی؟ وەڵا هەموو شتێک. هەموو شتێک. ئەرێ وەڵا. بەڵێ. باشە پورە مێر با شتەکت پێ بلێم. بەڵێ. مەسەلەن قەدیم قەدیم ژنی دە قەدیم ئازاتر بوون مەسەلەن مانان ئێستا. وەڵا ئی دە قەدیم. ئی دە قەدیم. ئەرێ وەڵا. خوا بوو نەبوو؟ بەخوای. ئی دە قەدیم چۆن باسم بۆ بکە دەی. بەخوای دە قەدیم گەلێک ئازاد بووین ئێس خۆ لە خەوێ هەڵناستن. تخوا بەراستە. نا نا خۆ لە خەوێ ڕاست دەکا لە خەوێ هەڵناستن. بەخوای خەبەر نان. وەڵا هەر دەڵێ پشتن شکا. هەموو هەر دوا دێ وا هەڵدەقزێن. ئەرێ وەڵاهی نا وەڵا ئی دە قەدیم بەخوای. ئی دە قەدیم هەموو خۆشتر بوو. ئیشێکیان دەکرد دەچوونە دار و گەڵی ماڕ و مەڕ و ماڵیان بەخێو دەکرد. ئێ. مەشک و ماڵیان دەژاند. ئێ. هەموو شتێکیان دەکرد. یەعنی هەر کچی دە قەدیم بێ ڕەزاتر بوو. ئەرێ وەڵا دە قەدیم بێ ڕەزاتر بوو. مەسەلەن خزماتی هەوێ ئەحمەدیش خۆشتر نەبوو لە ئێستا؟ بەرێ وەڵا گەلێک گەلێک. دەستە خوشک و شتی واتە بۆ ئەحمەدی. ئەرێ وەڵا. دەچوونە پەنا یەکدی. ئەرێ وەڵا دەچووین. ئێی ئەدی خزماتی لێرە چۆنە مەسەلەن؟ لە خوای بە زیاد بێ وەڵا کێشە نییە. چی و دەگەڵ ماوە خزمات جیران و بن؟ وەڵا ئەو ماڵە جیرانە و تۆ ماڵە کچم جیرانە و ماڵە کوڕم جیرانە و. ئەی کچەکەت خۆشتر دێ یان کوڕەکە؟ وەڵا فەرقیان نییە. وەڵا داکم فەرقین پێ دەکا. بەو خوای کوڕەکەم لە کچەکان خۆشتر دێ کچەکەم لە کوڕەکان خۆشتر دێ. وەڵا عاتی عەمەڕانی دەنا فەرقین پێ دەکا. با خوای من فەرقیان پێ ناکەم. با خوای کچەکەم پێ لە کوڕەکان گەورەترن کوڕەکەشم پێ لە کچەکان گەورەترن جا فەرقی چیە جا فەرقیان چیە وەڵای. قەناعەتم پێ بکە ئێستا شینێ ئێستا شینێ ئەمن داکمەیە باوەڕ ناکەم سێ جەری ئەو کوڕەکە ماچ کردبێ. وەڵا تانەوە من وەڵا لە کچی لە خۆم خۆشتر دەوێ. ئای خوا لێت نەسینێ ڕەبی سەلامەت بی خوایە. ئا جا ما بەجێت دێڵین ئێ. دە بەخێرین سەر ئان چاوان خوا عافیسو بی سەر چاوان دە نان دانیشن. نەوەڵا دە بەرت مامە بابا ئەحمەدی زۆر دانیشن خزمەت دا کردین بەخوا. ئەرێ قورحانێ بێیەنە دەستی پێدا یادم لە پاش قورحانێ دڵ با کەس نایادم ئاوری تێبا یاردان کۆن یارە یاکەم. کوای سلام علیکم ئەوە کەس نیە بژارت دەگەڵ کا ئەوە هات ئەوە هات هات کوڕی خۆت هات کوڕی خۆت ئەوە هاتم هاتم ئەوە تامەوەتە جا چاوت لێکە چما من گیا و گۆڵم لەبەر خۆ ڕادەگری سلام علیکم چۆن دانیشە دانیشە ئەحواڵ چۆنە باشی بێم زانەتی تەواو بە کەیفی وەعزت چۆنە دەکەم سەلامەت بی خوا یاڕەبی بەخێرێ خوا بەخێرێ ئەوە کوا خەریکی چی؟ وەڵا خەریکی خەیاران دەگری دەگرم ئیشەڵا. خوا بەراستە جا دەڵێن خەیاری هەڵشۆ بە نێو باغ دانیشە دانیشە جارێ شێ مەکە ما دەست و پەنجانە با خەرانە بدەی ماڵت خەرانە بێرێ وەڵا وەعزت چۆنە ئەدی ئەوە کوا کویچگەکە؟ وەڵا کوڕەکەم خەوتم. تخوا بەراستە جا باشە نەدەبوو یارمەتی دایکیان دابا جا گە وە خاریش پێگەیشتن ترش و خوێ دێنن ئیوا بە چەقوێ دای دەقەڵێشن ترش و خوێی پێدا دەکەن دە گوپان ئیوا ئەرێ وەڵا تێداخنن بەخوا هیچم دەگەڵ ناکا گە گەیشتنیش هەڕا دەکەن. هەر سەیرە سەیر ئەرێ وەڵا جا هەڕا وەشتێکی دەکەن دیکەش لەوێ. ئاگام لێیە دەڵێن بۆ ماڵە خەسوانیش دەبەن خاران ئە ئە ئەرێ تەماتان وەڵا خۆ ئەرێ خۆشەویست دەکەن ئەرێ جا وەڵا دەشڵێن دەبەن. چی وەڵا وەلە بۆ خۆن کردوە ناڵێ دایکێ فەقیرە وەتا وەنیە. پێ ڕا ماندوو دەبێ ونە بۆ باشە پور مریەم بەڵێ. ئەوە ئەوم دۆکە عەرزەتەیە بە چیا ناو دەدەی؟ بە وەڵایی. بیرەیان بەو ئاوەی؟ نا وەڵا بە ئاوێ بە ئاوێ سەرجۆ خاوێ ئا ئاوێ بە ئاوێ خاوێ خاوێ ئاوێ دە خاوێ هەستە بزانم چت کردوە ئەرێ دا وەرە با هەستین با لێ ڕا پێدا بێین وەرە وەرە چاوی من وەرە ئێرە وەرە ئەوە تەماتە ئەوە تەماتەکە ئەوە تەماتەکە دەردی لێ داونەوە خڕ بوونەوە ها خڕ بوونەوە ئەرێ وەڵا ئەدێ بە چ چا دەبن؟ وەڵای جا دەڵێن بە دەرمانی و چ دەرمانیشم بۆ محەممەدی دەرمانی لە بۆ نەیەناوی؟ نا وەڵا بۆی ئای ڕەبی ماڵی ئاوەدان بێ باشە ئەتوو وەرە با بەس پێم بڵێ بەڵێ تەماتەی هەڵشۆ بۆ بە نێوبانگن؟ وەڵای کەش و هەواکەیە هەواکە کەش و هەواکەی فێنکە. فێنکە. ئەرێ وەڵا تەماتەی خۆوەڵاتی. هەواکەی سازگارم ئەرێ وەڵا. سازگارە. تەماتەی خۆوەڵاتیش تەماتەی هەڵشۆی بە نێوبانگە. ئەرێ وەڵا. کوا چی دیکەت کردووە؟ ئیشاڵا دەریای لەسەر لادەچی. ئێ وەرەولا. وەڵا ئەوەتەوە خەیاریشم کردوون. خارەکەت کردوون. ئەرێ وەڵا. خارەکە چیان پێ دەنن؟ چەند جۆرە خارەیە لە هەڵ. وەڵایی جا خەیاری درێژە و خرکەڵە هەیە و. ئێ باشە من لە ئێران دیتوومە خەیاری سپی هەیە ئەو خەیارە سپیە لێرە هەیە؟ نا. لێرە لێ نیە. ئەو خەیارە لێرە نیە. باشە بۆ وام نەکردووە تۆمەکەی بێنن بیچێنن. وەڵایی جا چزوانم من ئەمن چاو پێ نەکەوتوە بە ئیتۆ. بەخوای فاتمەی مە خاری دێرەی پێ خۆشن دەڵێ ڕاست دەکەی ڕاست دەکەی بەرێ وەڵا بەتامن بەتام ئاون. بەرێ وەڵا. ئەوە چیە؟ ئەوە جاترەیە. جاترە؟ ئارێ وەڵا. جاترە چۆن بۆ تۆ لێرە؟ وەڵا تۆ. ڕوو لەولاکە وەرە ولا وەرە ولا. تۆ چەندم. لە کوێ؟ تۆکە وەڵا تۆی خۆم بوو هەموو ساڵان دەیکەم حەیب نەبێ جا تۆکەی دەگرم و دەیچێنم. خوا بەڕاستە. ئارێ وەڵا. تامێ شاخێ دەدا؟ ئەرێ وەڵا تامی زۆر خۆشە. خوا. ئەرێ وەڵا. وەڵا خۆ بۆنیشی خۆشە. بۆنی زۆر خۆشە. ئەوە چۆنە جاترە دەبێتێ لێرە؟ وەڵا بە تۆ دەڕاست دەیچێنم. خوا بەڕاستە. ئەرێ وەڵا. هەموو ساڵێ تۆی دەگری؟ ئەرێ وەڵا هەموو ساڵێ تۆی دەگرم. دە بۆ ساڵێکی دیکە ئیشاڵا ئیشاڵا ئیشاڵا. لە گەرمێنێ دەبێتێ مەسەلەن لە کوێستانێ دەبێتێ؟ وەڵا لە گەرمێنیش دەبێتێ. خوا بەڕاستە. ئەرێ وەڵا. ئەما دەبێ ئاوی دەبن دابێ. ئا دەبێ ئاوێکی. ئەدێ کوا چی دیکەت کردوە؟ خۆشەویستان بۆنی چەند خۆشە بۆ جاوە جاترێ دە باڵ چ دەکەن بە زۆری؟ وەڵا دە باڵا پراخ و شتی دە باڵ چێشت و شتی دەکەن. دێ دە دڵوانەکی ناکەی دە قوڕاوێ؟ دە قوڕاوێشی دەکەن. ئاخر بە تەڕی دەبێتێ؟ بە بەس ئەمە قوڕاوێ دروست ناکەین. لە بۆ؟ نا وەڵا دروستی ناکەین. محەمەدی پێ خۆش نییە؟ نا محەمەدی پێ خۆش نییە وەڵا. جا محەمەدی چی پێ خۆشە؟ وەڵای بەس تەرخێنەی بدەی. منە بۆ؟ ئەرێ وەڵا. باشە وە دەتوانی بە تەڕیش مەسەلەن دە باڵ شتی کەی؟ ئارێ وەڵا دەتوانی بە تەڕیش. ئەوە دەیفرۆشم. ئای کەی لەوە چی کەی دی مریەم؟ ئەرێ بەخوای بە دەستکان. دەسکی بە چەندە؟ وەڵا دەسکی دوو دەسک بە هەزاری. تخوا تخوا وەڵا هەرزانە وەڵا تۆڵەکەیە. وەنیە؟ بەرێ وەڵا. ئەدێ ئەوانەی کە کەنجی دەبێتێ بەمیش بە دەسک بکڕم. وەڵا گەورە دەبێ. ئێ ئەدێ باشە بۆ ئەوەندە پارچەت کردوە؟ وەڵا ئێوەندەم کرد. کوڕە لە هەمووی لە هەمووی ڕواوە ها تەماشای هەموو هەوە ئەرێ وەڵا. وا بەڕاستە؟ ئا ئا وەرە وەرە سڵقەکانیش دەفرۆشین مەعەمەد خەمت نەبێ نا پێت وا دەچێ بدەی ماڵە خەڵوزی ئەدێ ئەوە چیە پورە مێ؟ ئەوە سڵقن. تخوا بەڕاستە. ئەو کردبوومە ئەو تۆوە ئەو تۆوە نەڕوا. ئەوە لە بۆ نەڕواوە ئەوە دوعا عەبابەکری بووە. وەنیە نەڕوا وەڵا میست تۆ سڵقم تێ کرد. دەستت خۆش بێ وەڵاهی. گوتم بابە بنی هەتا هۆ دەبڕێنەوە دەگەن. باشە شتێکی دیکەت با پێ بلێم سڵقەکان ئەگەر پێ بگەن یان میوەجاتەکە پێ بکەن لە کوێیان دەفرۆشی؟ بۆ خودێن هالم دێ دانکری ئارێ وەڵ ئارێ وەڵ. قەتعەکەت هەڵنەواسیوە. ئارێ وەڵا کوڕە. سەوزەی محەممەدی لە بۆ فرۆشنی. حەوزی بە قەتعەی نیە. قادری شاتەوە. حەوزی بە قەتعەی نیە بە خودێن هالم دێ. باشە بۆ زیاترت نەدەکرد بۆ ئەوەی زیاتر پەرە. وەڵی جا. تەماعی زیاتر دەبا پارە. وەڵی جا ئەوەندەم کردوە. پارم هەوای هەموو کرد بجێ تەماعەکەم. ئەدێ شویتەکە چۆنە شویت؟ وەڵا شویتەکەشی چاکە. تخوا. ئارێ وەڵا. ئیبن لایلۆنی چاتریانی هیوا. نا وەڵا هیوا چاترە هیوا تامی خۆشترە لێ وەڵا. جا من بە جێت دێڵم. ئای ڕەوەستە لەوبانە قوربان دەستی لەو کامەردانە ڕەوەستەوە لەوبانە قوربان دەستی لەو کامەردانە. لەو کامەرەدانا دەڵێی کچە سوڵتانە. تەشی دەریاز بارانی قوربان باریشیان قەنگانە ئەڵڵا ئەمەرەکەم چاوەکەم تەزی بیاو بۆ تۆی ئاکام ئەگەر من خۆت ڕازی بی وەی گولەی دەرمان باشە دەڵێم بەو سەیران کەرانەی کە دێنە هاوشۆیە چ دوایان هەیە؟ وەڵڵاهی جا کاکە جومعان دێنێ. ئێ. بەڵا هێندی پیس دەکەن باوەڕت هەبێ لە تامی دەبەنە دەرێ. خوا بەڕاست. ئەرێ سوێند بە خوای توێلکە شپیانی تێ دەکەن توێلکە کاڵەکانی تێ دەکەن با برنجی تێ دەکەن دابیانی تێ دەکەن دابیان ئەی وەڵڵاهی وەڵڵا دەڵێ دەڵێی سەلان گوێلکە ها ها بیبینە ئەوەتا. وەڵا وا. ئەدی کاکە. وەڵا وا. جا وەکی قەولم پێ دابووی. ئەها. ئەوە سارەکەی پشتیوانیە. ئەها. دەمەوێ سوار بی بۆی پشتت چا بێتەوە بزانە قسەکەیم نە یان نا. ئی فەقەریاتم. ئا ئا دی. دەبزانم وا. دە وەرە وەرە دە وەرە دە وەرە. ئەوە سارەکەیە چا. ئەوە سارەکەیە. ئەرێ وەڵا. جا چۆن؟ ئای بەسی پێ بێ هیچی نەهێشتۆتەوە دە تو وەرە. پیاوی چا بە. سلام علیکم چۆنی کاک پشتیوان چاشی بێم زەرەتی جوابەکەی بابی مەولا بابی مەولا. کاکە توخوا سوور چاکی بێم زەڕەتی وەرە وەرە کاکە وەیشی نەفەراتی دەکەی؟ ئەرە وەڵا. ئەوە نەفەرت هێناو نەشوێ. وەڵی نەفەرم هێناو ناو سەیرانگای هەڵشۆیە لە ماڵە پوریشم ناداوە کوتم باسم چاکی وەخۆم. یەعنی ئێستا تو نەفەران دەبەیە مەتاڕی هەولێرێ. دام بەمە مەتاڕی هەولێرێ. سلێمانیە. مەتاڕی سلێمانیە بەڵێ. دەچێ دهۆک و زاخۆیە. حەتا سارە بڕۆ دەڕۆم. ئاوا. ئەرە وەڵا. نەفەرا ئیشی نەفەراتی دەکەی. بەڵێ بەڵێ. جا مەتعی سارەکەی توم کردوە. بەڵێ بەڵێ. کوتمە هەر ئەوە پشتی فەقەریاتیەتی. تومە هەر سواری سارەی وی بە فەقەریاتت نامێنێ ئەوەش ئەو سارە ئی شێخ ئی شێخ بن زایدیە. ئەدی. جا دەرکەکە کراوەتەوە؟ ئەرە وەڵا. دا دەی. فەرموو فەرموو. فەرموو فەرموو. جا ئەتوو سەرکەوە. بزانم ئی چۆنە. دەی سەرکەوە. جا بڕەکی ڕادەشەقێنم بۆ ئی چاوێ. جا دەرکە کێش داخە. دەرکە کێش داخە. ڕاتدەشەقێنم. چۆنم ڕادەشەقێنم؟ بۆی چابی. وەرەولا وەرەولا. زانم چاتە بیانە. واللە ئێستا دا دەبیەوە 14 ساڵ. چاوت لێیە؟ ئەها ئەها چابووی؟ دادەی ڕاوەستێ. دەڵێم دادەرەکی دیکەی ڕاشەقێنە ڕاشەقێنە. دەڵێم چۆنە پشتت؟ واللە بوومەوە 15 ساڵ. دا وەرە خوارێ دا وەرە خوارێ. جا ئەوە لێن نەخوڕیوە بەس ڕان شەقاندووی. وەڵڵا کاکە پشتم ڕاست بۆوە. ئەی خوا لێت بە زیاد بێ. دادەی. ئەوە چیە وا؟ چۆنە؟ وەڵڵا ئەشەدە. دادە ئیوە دەی بڕەکی وا. ئەشەدەم بیللە. قسەکەت تەواوە پشتم یەک عەلەمیشی لێ نەما. چۆن بوو سوار نەرمە؟ هەو ماڵ خەرانە بێ. فەقەریاتت چۆنە لەعەل؟ یەک فەقەریاتشم نەما. جا دەزانی چ بکە؟ سەرکەوە جا وا سوار نەبووی. ئەی ڕۆ. ئەوە بەس ڕام شەقاندووی دەبڕۆ وەک بیپسی. وەک بیپسی. غار دەغار. دە سەرکەوە دەی ئای ماشاءاللە دەڵێ 14 ساڵە دەبڕۆ غار دەغار با لێی خوڕین چاوت لێیە ئەمن لە بۆ تۆ هەر نامێنم شەماڵ ئا دەبڕۆ دەی بڕۆ دەبڕۆ چاوت لێیە. ئەگەر بە خۆت ڕازی بی وەی بابل دەرمان خواردەکەم. وەرە وەرە وەکچێکی. بە کاک حوسێنی. تخوا کچێ وسێنی دێ و پاتت وا لەبەر کردن ڕاستی ڕا دانێ دا چاو پاتە هیوا نابێ نا دوعا دەکەوی دەکەوی لینگا و لینگت لەبەر کردن هەڕۆکندا هەڕۆکندا غاردا. سلام علیکم جا لەبەر ئەوەم نەناسوی و ڕەبی ماڵت خەرانە بێرێ وەڵا سلام علیکم تخوا چۆنی چاشی بێم زەڕەتی تەواو بە کەیفی ڕەحمەتی خوات لێ بێ خۆشەویستان ئەم سەیرەنگا ئی کاکیە ماشاءاللە ها. تەواف عەینی دەلێی بوو بەردێ فووم لێ دەکا هێندە فێرک و خۆشە ئەرێ وەڵای خزمینە چۆنە چاکن بێم زەرەت ئەهۆ چۆنە چاک چاوت لێ لەگێ لە گەرمێنێ ڕاهاتوو نێرە چۆنە چاک بێم زەرەتن حەینی دەڵێی وانێکی گۆرانی بێژەکە نیویچە کازم سایر کازم سایر حەینی دەلێی سێوە کرد لێت کراوە ڕەبی ماڵ و خێرانە بێرێ وەڵا کاک محمد وەرە وەرە گیان ئەوە چیە هەموو خزمن هێناوتنە ئێرە؟ ئەرەوەڵایی تخوا بەڕاستە هەموو شار و شارۆچکەکانی کوردستانەوە سەردانمان دەکەن گەشتیارە ئازیزەکان ئێمەش شوێنێکی جوان و پوخت و خاوێنمان ڕەخساندووە ڕاستە و لە ناخی دڵمەوە بەخێراتنی هەموویان دەکەم هیوادارم ئەوڕۆ کاتێکی خۆش بەسەر بەرن لێرە. الحمدللە پێم خۆشە جا دەڵێن دەنگی داوەتەوە سەیرانگاکە بەڵێ بێگومان. ئەوە نێوی چیە نێو؟ سەیرانگای هەڵشۆیە. تخوا بەڕا هەر بە ناوی هەڵشۆیە؟ بە ناوی هەڵشۆیە ناومان بۆ زیاد نەکردووە سەیرانگای هەڵشۆ بە یەعنی ئەگە مەسەلەن مەسەلەن ئەگە گەرما دابێ سعرەکەی زیاد ناکەی؟ نا نا. هەر وەکە خۆیە؟ نا ئێمە لەگەڵ هینی هاوڵاتیان زۆر گونجاوین یانی بە جدی. گونجاوە ڕات لێیە؟ چەند ساڵە دێین ئێرە ئەرێ وەڵا کوڕی چاکن. ڕی باشن گیان. ئەرێ وەڵا. وەڵای ئەوزای عەزیز وەیسی بڕەبی ماڵت دێمە ئەمە برادەری کۆنی منە بۆ چاوت لێ کوڕە خۆ دەزانم دەتناسم و ڕەبی ماڵت خەرانە بێرێ وەڵا برای ئەحمەدی ئەحمەدی ئەحمەد چاوڕەش بە نێوبانگ ئێستا لە بەریتانیا پێم خۆشە دە وەرە وەرە با سەرێکی ئەو ماڵانە بدەین ئەوە چووە سەر ناوە نە وەڵا دەبەرێت مرم خەی ئا خۆشەویستان ئەوە یاپراغە یاپراغ ماشاءاللە هێندی شل و شۆقن پێمان نابێتی ئەرێ ئەوە چێ وەسەر ناوە وەڵا جا کابان کوا کابانەکە ئەوە نییە وەڵا نا تخوا هەو نییە دە چاکە چاکە ئەدێ وە چێ وەسەرت نا خوشکێ سەلام عەلێکم ئەوە مەعمینەی میشە بژمان شتی لە من دەکڕیەت و جلوبەرگی لە من ناکڕی تخوا ئای چۆن ئەچە وەرێ خاترت دەگرم ئەوە میوانت هاتوون میوانم ئەمن. میوانی؟ میوانم. بە چیان دەعوەت کردووی؟ وەڵا برنج و گۆشتە بەس هیچ حازر نییە. هیچ حازر نەبووە ئێستا؟ ها؟ دەی تەواو. ئەوە ئاوەکەی وە سەر و ناوە؟ تەواوە. جێ باشە لە بۆ برنجی ڕەش و لە بۆ نێناوە ڕەش. ئەوە ئەوە چەند پەرداخای؟ کورە ئەو زیادەی تێ نەکە خەڵکەکەی کەمە. ناشکریان نەکەی چەند چەند قاپت تێ کردوون؟ بەخوا لێت غەڵەت کردم. چ ئەداخە دێ ڕۆی دەکەینەوە ڕەمی ماڵت خەرانە بێ یاخوا بێ ناسینیم غەڵەت کردووە. ئەها چاو. بێنە بێ ئومیدە ومە خەرانە بێ بیگرە جا تخوا ئەوە قاپە ورا بەس والله قاپەکەت بە کەڵک نا دەبێنە قاپێکی دی بێنە ئیمەس بە کەڵک دێ کوا قاپی دەدی با قاپەکە نێدە بابە تخوا بەڕاستە دەتیکە تیکە دەبێت چەند قاپ بن چەندە خەڵکەکە چەندە پێ کەس دەبین سی کەس دە قاپان لێنێ تەواوە ئەوە دوو دەی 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 ئەوە چووە ئەوە چەند ئەوە سێ ڕەبی ماڵت خەرانە بێرێ وڵا دێت تێک نەچی دوا پێم ڕۆ ناکرێتەوە باشە حەینی دەڵێ شەمە ڕەشێ مەی هەموو شتەکەت لەبیر دەشتەوە گیان بەخوای پێم ناخورێ بەخوای پێم ناخورێ با ڕسمێکی دە بگەڵ کاچی بگرم های حەمە دەقڵا کاکە ئەتوو چۆنی سەلام دەبەر چاوان وڵا بەر بۆم لە بێم زەڕەتی ئەوە ماوی عمرت هەزار ساڵ بێ بەخوای دڵم ڕوون بووەوە سەلامەت بێ ئەو میوانی شەویست. وەڵا میوانی خۆین لە خزمەتت دام. خوا بەراستە خزمەتە موی ناو نێرە ئارێ وەڵا بەخوای پێم خۆشە ئەدێ وە چیە وەی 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 جا هەموو مەنجەڵن خۆ ڕەبی ماڵ و خەرانە بیا وەڵا ئەو سەیرانگا دەبێتە ئەهوانێک کوا وەرەو لە لە بێنە با ئای هاوە خۆ ئاوێ کوڵیوە و ڕەبی ماڵ و خەرانە بیا ئەدێ وە چیە ئای هاوار داوە لیمۆشی تێدا چەوری خوێنی ناڵی ئەی هاوار بوو لە من چاو بە دووکەڵێ خنکام چۆنی چاکرد کوا پورە بەس ئای هاوار هەڵنێ نا بەخوای ناڵم بڕۆ بەخوای نا هەستە چێ جێ منکە خوشکێت و جێ منکە داری چێدا چێ داری چێدا وەعزو چۆنە باشن سەلامەتن چێ پێ وەعزو چۆنە لەکن ئەحمەدی ئەحمەدی سێوکانی ئەحمەدی سێوکانی خەڵکی سێوکانی جا خۆ سێوکانیان لە تارێ حکومەتی نەترساوە لە کامێرەی لە بۆ دەترسێ وەعزو چۆنە وەڵا باش کاکە بەخێر ئەوە چۆنە ڕووکو دەتە ئێرە هاتوین بۆ سەفرەی هاتوون بۆ سەفرەی نێو خزمان بەڵێ چەند خزم کۆبوونەوە وەڵا هەموو خزم ماڵە بران خوا بەڕاستە خوشک و براو تا چەند دڵخۆشی لەگەڵیان وەڵا زۆر قەدیم خۆشتیان ئێستا وەڵا دا ئێستا سەیرانی ئێستا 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 خۆشتە ئەرێ بەڵێ خەڵکەکە بێ ڕوحم بووە بەڵێ. جا چانێ ئەوەندە سەیرانە ماون دەنا وەڵا ڕوحمیش نەدەما ئێ با وەنە وەڵا، بۆ بەڵێ. ئەدێ وە دەعوەتی کامانی دەعوەتی ئەو خوشکە من ئەو خوشکەی ئەو کچەی. ئەوە چت لە بۆ سەر ناون؟ گۆشت حەیوان و برنج و شلەی بامیە و تەماتە و. زۆرمان هێناوە لە خۆی بزن. تۆش میوان دەبینی ڕۆی لێرە. تۆش میوان بە لە خزمەتدا. دێو سوور ئەو سووراوە سعرێ دە خۆت داوە دادێک جانم لێ دەبێتەوە دات وەرە وەرە ئەوە لە بۆ تەختی تر نەکردووە تەختیش بکە باشە جوانتر دەردەکەون لێوەکە باشە نەچی فۆتۆکسی بکەیت لێوت ئیهوا لێ دێت باشە لێو ئەستور جوان نییە جا من بەوە بەجێ دەڵم خزمینە. شوێر بم هەر ماوە پورە پیرۆز خوای ئای شوێر بم بەڕێ وڵا بزانە ئەحمەد هاتۆ تێرە بزانە ئەحمەد هاتۆ تێرە ئارێ وەڵا تخوا چۆنە سەلام و عەلێکم چۆنە چاکن بێ مزارەت وەعزو چۆنە وا پورە پیرۆز چۆنی چاکی بێ مزارەتی ئەحواڵ پورە پیرۆزێ چاک نییە بۆ لاو بوو لە نێو لایەن ئێستاشا بەر چەنگان دەڕۆ کۆرە نا نا هەموو دەبەر چەنگی توودانە ئەوەتە داباجاکە کوڕینە وەرن دای وەرن دای وەرن دای وەرن ها هەموو خەر یاخوا بەخێرێ سەر وەرە پشتێن بگرن پشتێن بگرن دەبەر چاوانی ئەوڕۆ چیت دەگەڵ هاتوو وەڵا ئەوڕۆ مەستا عومەری کوڕم لەگەڵ هاتووە پشتیوام لەگەڵ هاتووە ئێستا نەجاتی زام لەگەڵ هاتووە کچونەوە و نەجات و حەلی کوڕی زارا خوشکم زارا خوشکم هەمووم لەگەڵ هاتووە زاواکت هەیە هەموو مەنتیقام گەڕی زاواشی وەڵا هەموو زاواکم کاتێکی سەوزی لێ هەموو میدە چۆن ئا چەند زاوات هاتوونەوە وەڵا زاواکمی زەلیلە لەسەر جێیە لەکێت لە ماڵ ها پێی ناڵم کاکە پێی ناڵم بابە دەزانم چێی خۆشتر دەوێت ئەوە تا نیو متری لێ ئەشهەدو بیللا ڕەنگە جا وەڵای ڕاست دەکەی تو کابراکی عەقڵ وەرە من دەزانم دەزا جا گوێ ڕاگرە زاوان دەزانم چیە بەخوا ئەگە بە حامل بێ هەر ئەوەم بەلاش نیو مترت لێ دوورە و چاتە ئاری بەخوا وە نەبوو نەڵێم لێرەیە بەخوا وەک کوڕەکانە بەقا وەک کوڕەکانم بۆی چاک جا بۆ کچۆڵەکەت بۆ ناڵێ عەینی دەڵێ شالا ئەشهەدو بیللا ڕاست دەکەی ماشەڵڵا ئەرێ بەخوا وەڵا کچۆڵەکەشم ئەرێ بەخوا ئەوە کوا چی چاکێ وە لە بۆ نانە سەر بە خوڕینە بوچی شعری دەڵێ بەرکە دۆشەکە خانەدەوەش خێزانی وەستا عومەریە بە خواهیش مە کچەکانی چا خوا بەڕاستە ها ئاخە دەڕاوەتێ ماوە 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 ئەدێ بووکەکە چۆن بووکەکەشم هەر هەموو لە سا سەری تۆ بەخوا یەکیان زۆرێ چاک ئەوی عینێکی دەچاویە نا وەڵا ئەوە زۆرێ چاکە ئەوە مە کچەکانە ئەوە لێوە دەڵێ ئەوێ هەڵی دەنێوە ناسکەی کچمەوە کوێیە خوا بەڕاستە ئەرێ بەخوا زۆر یا ڕەبی خوا لێک نەکا سەلامەت ئەدێ بێ باشە بەخوا. ئەوەشی هەیە و میوانێکی هەیە وەڵا هەموو لەگەڵێک هەموو میانی ئێستا عومەرینەوە ئەوە سا عومەرێ ئا ئەوە ستا عومەرێ جا خۆ پێشێ نەمزانی وامزانی ئیوانێکە ئەوی گۆرانیان دەڵێ چی عەزیز وەیسی ئەرە عومەری بە بەخوایە جوانترە لەوە چۆن جا بە سمێڵانیش عومەری من لە کوێ عەزیز وەیسی لە کوێ ئەو چێ من دەڵێم بە سمێڵان دەنا وەڵا مێوژان بخوا دێ خوای بە سمێڵانیش لە هەموو لام پێ مابێ لەبەر چاوی من لە هەموو کەس جوانترە عومەر عومەر عومەری بۆ ناڵێ ئەوە تاخر عومەرە تو بە ئەحمەدی دەڵێ دەڵێم عومەری بۆ ناڵێ بۆ باسی براکەی ناکەی ئەدێ کوا براکەی ئەوە تا هەشی هەشی هەر برای بەڵام ئەوە کوی پیاو نییە وەکو بابا پیاوە پیاو دەڵێم وانەیەکە قەدی ناکەنە دوادی ئەوە پیاوترە لە وێستا چی خۆشتر دەوێ وەڵا ئێستا عومەرم لە هەموو چوار کوڕمە لە چوار کوڕەکەم لە بۆ چاترە ئێ دە فەرقیان پێ مەکە وەڵا پێ دەڵێ داخنی کوێت لێ بێ. حەمەشم زۆر بۆی چاکەوی لە دەرەیە بەڵام دووە کەی دەدی تۆزەکی دەبێ سفەتن. بۆ؟ نازانم بەخوا. ئای هاوارت دەم. نا تۆزەکی ئاخە دەبێ فەرقت پێ کردووم بۆیە. بەخوای فەرقیان پێ ناکەم لە کندڵی داشتێ هەر بەچێک نییە. نەوەڵا ئێستا بەس بە حەمرێ خوا ئەو ئێستا عومەرم لە هەر هەمان خۆشتر ویستووە. ئای دەوەری دەم. وەرە وەرە لە باتی ماچەکەم. چاوی مڵاو. یاڕەبی خوا دێت نەسێ. بە قوربانت بم ڕەبێ توش تەمەن درێژ بی خانندە خوایە هەر بمێنی بۆی وەڵا خەڵکەی. کوڕەکەت هەموو دانستەنە خەڵک زۆریان لێ ڕازیە. لە خوای گەورە بەس زیاد بێ. ئەرێ وەڵا. سوحبەتی دەکا. ئەرێ وەڵا. چاوی لێ داگرتم چاو. ئا چاو. جا من کوا چاکەم هێنا؟ ئەدێ محەممەد محەممەد. محەممەدیش هەر کوڕی چاکە هەر زۆر. بەخوا بیبژێری عەینی دەبێت دەکە دەست عێبە. ئەرێ وەڵا. تا چەند لە سەیرانگاکەی ڕازی فێنکە؟ گیان. ئێرە یاڕەبی خوای گەورە لە هەڵشیان تێک نەدا ئێستا خوای گەورە سەری تۆ شەل بیلا جێیەکی خۆشە. ئەو تەقە تەقەی بۆ دەکەی ئەی ئەو تەقە تەقەی بۆ دەکەی کورە ئەو تەقە تەقەی بۆ دەکەی تەقە تەقەی نەکەی ئاخە تخوای وا دەبی خۆم لەبەرێ تەقە تەقەی هەڵاتوو ماشەڵڵا نازانم ئەوە کێ هێناونی ئەو کوردستانەی ئەو تەقە تەقەی ماشەڵڵا دەڵێ بیکەسی دەپەنا دەتەقێنن وەڵڵاهی لێ ڕاپسە کورە من لێم گوتم تەقە تەقەی کورە من لێم گوتم تەقە تەقەی یەکەی وش وا دەبێ کوری حەسەنی هەموو دەمەی هیوا باشە تخوای وا دەبێ بڵێ باشە بۆ نای ماڵی ئا ئاخر وەڵڵاهی نەفەر ناوێری بیری دابێ لەبەر بۆ ها تخوا وە چی بنە ئاخر ها پورە شەمێ چاوسور لێرەی بەختیار بێناسی ها خۆشەویستان ئەزیزان دیسانێکی نە کۆتاییمان بە بەرنامەی ژیانی جارانێ نا بە هاوکاری بنکەی ڕۆشنبیری چوارقۆڕنەی تا بەرنامەیەکی دیکە و گوندێکی دیکە بەخوای گەورە و دەسپێرم کورە بابم ئیشمەیە من لە ژوورێ پیاوی چابە. دەوەرە و ئاوێزانت بم هەر تۆ قەدرم دا.